لە هەفتەی پۆلیسی هاتوچۆدا کە لە تەواوی پارێزگاکانی عێراق تایبەت کراوە بۆ کار و چالاکیەکانی پۆلیسی هاتوچۆ، ڕۆژی یەکشەمە ئەفسەر و کارمەندانی بەڕێوەبەرایەتی گشتی هاتوچۆی کەرکووک بە هاوکاری فەرمانگەی تەندروستی کەرکووک هەڵمەتێکی خوێنبەخشینیان بۆ پێشمەرگە بریندارەکانی شەڕی تیرۆریستانی داعش ئەنجامدا. خوێنەدەین تەبەڕاکەین بۆ برا پێشمەرگەکانمان بۆ وانەی کەوا لەگەڵ عەشا شەڕەکەت دائمە ئێمە خوێنەدەین. دائماً نشين بمستشفى أزادي هم مناسبة يكش خيانة دينا مستعدين هم جاربي دي خون تبرع من كده ببرا بيش مرقى كان بي ببرا أساسيا كان بي إما نك بخوين بخوينش بدلو بجانش أبخشين لاي خوش يوا بريو بري قشتي هاتو چوي كركوك راي جاند هر وقت چون روجانا لسر شقام و ريقاو بانكان خزمتي هاولاتيان دكين دشمانوه بخوين يارمتي هزاكاني بيش مرقى بدين چون يما لسر جادة كان أوستينو خزمەتی هاوڵاتیان کەم بۆ تەنظیمکردنی هاتوچۆ لە ناوشاری کەرکووکە لە بازگەکانە بە باشمانزانی لەوە زیاتر خزمەتێکی زیاتر بکەین وەک پێشمەرگە یانی خۆی خسوەتە خوێنی خۆی بەخشیوە بۆ شاری کەرکووک خزمەتکردنی شاری کەرکووک لە بەرەکانی جەنگ بە باشمانزانی ئێمەش ئەم پرۆژەیە دانین و خوێنی خۆمان ببەخشین بۆ بریندارانی پێشمەرگە و لە سەرەتای سەرهەڵدانی شەڕی داعشەوە لە سنووری پارێزگای کەرکووک و ناوچەکانی دیکەی کوردستان بەشێک لە گەنجان جگەلەوەی وەک پێشمەرگەی خۆبەخش بەشداری شەڕەکان دەکەن هاوکات لە ڕووی خۆراک و پێداویستیەکانی دیکە و خوێنبەخشین بەردەوام هاوکاری پێشمەرگە دەکەن ئەم هەڵمەتەی خوێنبەخشینەش لە درێژەی ئەو هاوکاریانە دێت شەمال ئەحمەد کەناڵی ڕێگا کەرکووک